Наташа? Tessim, Juanita, Tessim, Tessim, Hashim, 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 Vida, Vida, Vida. Yes or no? باوکم بینی لەگەڵ ژنی دراوسە تازەکەمان قسەیە کرد ئێچیتیە جا دایکە ژنێکی دەنووکی سوور سوور کردبوو عەزیەکی کورتی لەبەرا بوو قۆڵی تایارە ڕوود بوو بە هەموویەوە یەک مەتر قوماژی پێوە نەبوو اینجا ئەیوە بە باوکم حەسەکەم پەیوەندیەکی دۆستانەمان هەبێ جا ئاوای خۆی بە ئایا دایکە ئەی باوکە چی کرد باوکم ئەمەنە دڵی پێخۆش بوو دەمی تایارە داخرابوو دەمی نەکرابوو LA E E E Gulu Gulu
احنا ميسي هيا ميسي برشلونة هيا كلها فلافل الحمد لله انا فقير خلاص انا منزل